كان إما أمره لروجي برنجار بونوي كاركدن بمنال دو بروشة معناها هردوشي بازكين وزارتي كارو كاروباري كومالاتي لقل دزجاي خير خوازي روانجالا صالي دو هزارو بستودو روبيويشي كردولا السيماني لا هلابجا لا جرميان لا رافارين بپی او روپیوی او انکردیانه لو سنوره 1466 منال تو مار کراون کا کارکن جګلم پروژه یم پروژه چې کمن هه لګل وزارت ناو خو منال پاریس ام پروژه ان جیاواز یکم بو همو هریمی کردستانه بو سلیمانی هولیر دهوب هر وها پروژه کی ایما ام پروژه یان هاوکاد لګل روپیوی کا چاودێری و پاراستنی منالەکانی لە ئەستۆیە. چاودێری منالەکانەکەن سەردانی خێزانەکانەکەن ئەیان پارێزن لە توندوتیژی لە چەوسانەوە هەروەها چەند پرۆژەیەکیان هەیە بۆ دابینکردنی هەنێک لە پرۆژەی بچووک بۆی بژەوی ئەم خێزانانەوە بێ کە کار بە منالەکانیان نەکەن. ام پروژه که اما لگل وزارت ناوخو لگل منال پاریس بره وید به این دیاره اما وگ وزارتی کار توجهری کمالایتی و پشکنری کار بندابین کردوه وزارتی ناوخو همو گواستنو ارکشی که مکانی لأستو گرتوه لگل پولیسی نوجوانی دابین کردوه منال پاریزیش به همان شیوه توی جرو سردانی مالکان دو زینوی کاری لأستو گرتوا بوی لیره ایما ام پروژه و وردکاری اکی جیلین بو ناسخان نیونه دی منال پاریز بو اوی پیمان بله که استا پروژه که گشتو تکوه روپیو یکی ان گشتو تکوه و توانی و انا چند مال سردان بکن و چی بو ام خزانان بکن فرمونه سخن دست خوشی تان لیکم زور سپاس کلم روژه بتوانی روژی لم روژه که توانی روژی برنگار بونوی ایش بیا کرنی منالا کلم رخایی ایل او توان راو ام روژه دابن رید اما وکو رخایی منال پاریزی کردستان لسالی دوزارم حو توانی اما کار لە منالی ئیشکرا ئەکەین و توانیومانە لە هەرێمی کوردستانە بتوانین سنوورداری کەین لەو کاتێک کە ئێمە لە 2006 و 2008 کارمان کردووە منالانی خانەخوێ بووە بەڵام ئێمە توانیمان سنوورداری بکەین لە هەرێمی کوردستانە لەو کاتەدا و لە ساڵی 2007 کە کاتی ئەوە پەنابرانێکی زۆر هاتن ناو هەرێمی کوردستانەوانی ئاوارەیەکی زۆر ڕوویە بەهۆی شەڕی داعشەوانی جاری که امله هریم کردستان مسح ما کرده وانی و توانی من جنی چه بری کردنو پرست نیم نالی اشکر درس کن وانی بو اوی توانی دز نشانی ام نالان کن کاریم بیه خوش بختانه ام سال توانی وانا لقل وزارتی کارو کارو باری کمالاتی و من وزارتی ناخو توانی پروژه کمان پریپی بین اوان که توانی وانا بسیت و جری کمالاتی وزارتی کارو کارو باری کمالاتی لە هەر سێ شاری سلێمانی هەولێر و دهۆکە هەروەها پشکنەرێک کە بتوانێت لەگەڵ ژنەکانە دەرچێت بۆ شوێنکارەکان بۆ ئوتێلەکان مەیخانەکان کافیەکان هەروەها شەش پۆلیسی نەوجەوانان و لێرەوە ئەتوانم سوپاسی پۆلیسی ڕێکاریش کەم لە شاری هەولێرە کە ئەوان زۆر هاوکارمان بوون توانیمانە سیستمی چاودێریکردن و پاراستنی مناڵی ئیشکە بکەین کە لە شاری سلێمانیە لەم ساڵ کە توانیمانە کە لە مانگی سوارەوانی ئەتوانم بڵێم ژنەکە بە تەواوی کەوتۆتە کار و دوای ئیمزاکردنی یادداشتنامەکە لە شاری سلێمانی 121 منال دەست نیشان کراوە و بەڕێوەبردنی کەیسی بۆ کراوە ئێمە توانیمانە وەشیاریش بین بە خێزانەکان لە شاری دهۆکە 122 منال دەست نیشان کراوە بە هەمان شێوە وشیاری بە خێزانەکان دراوە و کاری بۆ کراوە بەڵام لە شاری هەولێرە بەداخەوە لەبەرەوەی سیستمەکەمان بەڕاستی ئەو لیژنەیە وەکو ئاماژەم پێیا پۆلیسی نەوجەوانانمان کەم بوو بەڵام خۆشبەختان وەزارەتی ناوخۆ و عەلیپیاین کە پۆلیسی نەوجەوانان زیاد بکا بۆمان ئێمە پۆلیسی ڕێکاری بەڕاستی لەگەڵ قایمقامی هەولێرە توانیوان یارمەتیمان بن تاکو لیژنەکە بکەوێتە کار لیژنەکە تازە دەست بەکار بووە ئەوەی کە لە شاری هەولێرە هەیە 49 کەیسمانی کە دەست نیشان کراوە
كبنابرن كلاين بروجي كمان هي بروجي بريو بردني كيسو فالفشتي دالوني وكمالاتي اوش بها مانجي لنوان نال باريزي كردستان ويون اش سي ارايا اما توانيو مانا براستي ام لجنان بكين لسالي اما جاجة توانم بوبم بلم اما توانيو مانا لسالي دو هزارو بستدوشا لشاري هولير بينصو نو من الرصد كراوة وشاوديري كراوة وشياري راوة بخيزانة كاميان بروجي بتوبو هني خيزان لو خيزانة نيكا كم درامت بون كراوة فالبشتني مادي كراون هروها لشاري دوهوكا بهمان شوكا بروجي كمان لقل رخراوي ايالو ايابو اما توانيو مانا بينصو بستدو من الدس دي شام كينو دوري بخينو لما ترسي كار كردن ولشاري سليمانيشا صو هشتا من ما في منال بسن كراوة لنا ام سياستي عيك بشي تايبت هيا بو منال كاركر لسياستك هيا هو كارو چارسرو ريكاري چارسري او لاناني كبر سيارن لچارسر كري چارسري اكان دزيشان كراوي هر كاتيك ديارا دواوي سياستك بتيبيني وزيرا برسكانو بسن كراوة ابير ريك خريتوا برسرو مدواجو بكاو بينيرتو بو وزارتكان او كاتا اما كوبونو لقل هم وزارت ولانا بيواندي داركانا كين بو جيبا جي كرديني او ريكارانا كلناو سياستكا هاتوا او لاناني كا بيواندي دارت باب تايبت بكار كرديني منال او اي كسد بشي سرچيا وزارتي كارا وزارتي ناوخويا وزارتي پرورده وزارتي خويندني بالا وزارتي دادا هروها من الفارز و ILO يونسيفا هر كاتيك بدس من قيش سياستك كار لسر او ركارانا اكين بلا اما استاش كيش بان كردو لسر او ديويكا منالي آوارو پناهندو خانفشي كيا همو او منالانا قيدو چكا بو اما منال هر منال له هر شوینه به له هر نتویق به له هر رگزه به بو یا پروژه کمان بو همو منالانا بس امیر کاری مدا پاری زری سانو ای ورتی زمی هولیر سیارا کیم رگه تارا دی کیو دا اور دو ور چون تر بلان کیری گور میرا بلا ما کیم دس کی وس بارتا الیا دی یی چی شش دا کارما دی یو تو نفر شام لري دا بو ایک شان جان دس دا پی با دورا چونی اما اوا دو کی شگی ام بابا یی کیم یان او یی کیم پیراوسی کمپنی سیال بعد از آن بود، بو هم واسی نو و بعد از کابری از بردم چه که یه آن نبود که من فکر کردم از جبهه جنگ بود. یه وقت چون کاربوی مدال که سکاری کنگانی کار کنه و او بعد از زنان بازی، یه وقت آگاه داری اوکی سو هاش رو کنی، که زود جارا کار کن، کار مدت کنی خویان هر چی کاری از پیش بره. باز گرفت. او براستی تو برینه کی زور گوری میدن کلانه و براستی منال پاریز لخمه کی گوره ایا چون منال پاریز روله کی لدس هوا نه کارمندی کی اما همو کارمندانی منال پاریز وکو یک خزانین بدا خوانی یعنی اما هیچ کسی زور من لینا که کار اکین راسته لوانی من هنی شد اکم ارکی خومنی بس قد کس پینوتوم اما همو من خوشویستی من بور رخراو کمان بو منال ویلی کردین همو کاری بکاری خومنی دانین يعني لو كارمن دكاني مداوان لكرا وكنيشي كان خوين امادبون لو ساتا ولو كاتا ايشكا كان بخوشويستيو كوبو روجي جهاني منالان كي كم قرباني روجي جهاني منالان مدال باريزي كردستان او روجا براسي قربانيه بتاكيد اور ولي ام سبارت با اوكريا كاراني كل هر شويني كاريك توشي بركوتابه اما كارلسر ام خالانه کین یک سالی شده پیش هر رو داره اما دبیر و برایتی کانی کارمان لسیمانی هولیر دوهگ طلب جا اداره کن سر بخو کانی زاخو سران گرمیان اما بری و برایتی کارمان هست لنا و بری و برایتی کار
پشکنەری کار هەیە بە بەردەوامی ئەم بەڕێزانە سەردانی شوێنکارەکانەکەن بۆ بابەتی سەلامە و تەندروستی پیشەیی. یەک خاوەنکار فەرزیەکەن بەسەریا کە بێ پێداویستیانە دابین کا بۆ کرێکار، دوو هوشیاریەن بە کرێکار کە بێ بەکاری بێنێت. سەرباریەوە لە هەر کاتێک هەر ڕووداوێک بێت ئێمە یەکسەر لیژنە پێگەیەنین، هەر دوێنێ بەداخەوە لە ڕاپەڕینی شاری سلێمانی سێ کرێکار بوونەتە قوربانی، دوانیش بریندارن، ئێمە لیژنەمان پێکهێناوە. ئەمڕۆ لیژنەکەمان سەردانی شوێنکارەکەیەکە بزانێ یەک خاوەنکار پێداویستیەکانی سەلامەتی و تەندروستی پیشەیی ئامادە کردووە، کرێکارەکان بەکاریان هێناوە، هۆکاری ئەم کارەساتە چییە؟ ئایا ئەم کرێکارانە دەستەبەر کراون خانەنشینی ئەیانگرێتەوە؟ ئەگەر خانەنشینی بیانگرێتەوە هەموو مامەڵەیەکی خانەنشینیان بۆ ئەگرێ. ئەگەر خاوەنکار سەرپێچی کردبێ بەڕووی دادگا کرێتەوە. من ڕووپێویەکەم باس کرد کە ئەوەی سلێمانی و هەولێر و لە سلێمانی هەزار و دە کەس تۆمار کراوە، لە هەڵەبجە 121، لە ڕاپەڕین 124، لە ئیدارەی سەربەخۆی گەرمیان 211، ئێستاش لە هەولێر و دهۆک لەگەڵ ناوپارێز و وەزارەتی ناوخۆ خەریکین بۆ ئەوەی ئامارێکی تەواومان دەستکەوێت سەبارەت بەو مناڵانەی کە ئیژەکەن. هەروەک چۆن بەڕێوەبەرایەتی کاری ئێمە سەردانی شوێنکارەکانەکە بۆ ئەوەی بزانێ کرێکارێک چەوساوەتەوەیاننا، بە هەمان شێوە سەردانی هەموو ئەو شوێنانەکەن کە کرێکاری نەوجەوانی تیایە. ڕان بە پێی یاسای کاری نێودەوڵەتی مناڵ لە 15 بۆ 18 بۆی هەیە کار بکات، بەڵام کاری سوو نابێ بچەوسێنرێتەوە، و هەروەها بێ ئامادە بکرێت کە لە دوای 18 ساڵەوە کارێکی کە بکات. و لە یاسای کار کە لە پەرلەمان پەسەند کراوە زۆرترین مافی کرێکاری نەوجەوانی تیا جێگیر کراوە. پشکنەرەکانی کە ئێمە سەردانی هەموو ئەو شوێنانەی کە تۆ باست کرد بەسەر یەکەنەوە، لە هەر شوێنێک پێشێلی مافی نەوجەوانێک بکرێت ئێمە ڕوبەڕووی دادگایانەکەینەوە.